كوك يا كمين كوبونوين انجام داوتي دا هنگاو كاني دا هاتو پرلمانتاران يچيتي لا خولي نوي انجمني نونران تاو توكرا لو كوبونوي دا دكتور نجم الدين كريم دا ويلا كانديدا سركوت وكاني يچيتي كر پابندي بلين كاني بن كاب دندران يان دا ولا انجمني نونران دا داكو كيان لبكن سبرد با پكناني حكومتي دا هاتو عراق دكتور نجم الدين كريم لا كونغري كي روجناماني دا رايگان او چاورواني كانديدي هاو پيماني نشتيماري دا كان بو پوستي سروكي انجمني وزيران تاكو دست بدانستان دكتور نجم الدين كريم پێشوازی لا كانديدا دەرچووەکانی یەکێتی نیشتیمانی كردستان بۆ ئەنجومەنی نوێنەرانی عراق كردو لا كۆبوونەوەیەکدا شێوازی كاركردنی ئەندامانی یەکێتی لا خولی داهاتووی ئەنجومەنی نوێنەرانیان تاوتوێ كرد پاشان لا كۆنگرێکی ڕۆژنامەوانیدا دكتور نجم الدين كريم باسی ناوەڕۆکی كۆبوونەوەکەی كردو ڕایگەیاند تاکیدیان لە یەکریزی و یەکدەنگی كورد لە بەغدا كردۆتەوە و باسیان لە جێبەجێکردنی ئەو بەڵێنانە كردووە كە بە خەڵکی كوردستانیان داوە و تیشی یەکێتی نیشتیمانی كردستان لەگەڵ یەکریزی و یەکدەنگی كوردایە لە بەغدا و پێشەر لایەنێك بەرنامە ڕێژی ئەکات بۆ سوودوەرگرتن لەو یەکریزیە زۆر زۆر پێخۆشحاڵین کە هەموو ئەو کاندیدانەی یەکێتی نیشتیمانی كوردستان کە لە هەڵبژاردنەکانە سەرکەوتوون بۆ پەرلەمانی عێراق بەخێرهاتنیان بکەین لێرە تەبعەن ئەم كۆبوونەوەیە لە کەرکووک گرنگی خۆی هەیە کە کەرکووک شارێکی كوردستانیە کەرکووک قلای سوزی یەکێتیە و کەرکووک خەمی هەموو خەڵکی کوردستانە ئێمە لەم کۆبوونەوەی ئەم ڕۆماندا ئەڵبەتە بە پێویستمان زانی کەوە هەموو ئەو ئەندام پەرلەمانە تازانەی کە لە بەغدا ئەبن پێشەمو شتە یەکتری بناسین بەرنامەی کارکردن لەگەڵ یەکتر لەوێت چۆن بتوانین بە یەک ڕیز بە هەماهەنگی بە یەک دەنگ ئەو بەڵێنانەی بە خەڵکی کوردستان دراوە بە وەفاداری جێبەجێ بکرێت و کاری لەسەر بکرێت ئەمە زۆر گرنگە بۆ ئێمە ئێمە لە هەمان کاتیشدا باسی ئەوەمان کرد کە یەکێتی نیشتیمانی کوردستان هەموو کاتێک لەگەڵ یەک ڕیزی کوردە لەگەڵ یەکدەنگی کوردە و یەکێتی نیشتیمانی کوردستان لە پێش هەموو لایەنێک بەرنامە بوو ئەوە دانێ کە چۆن ئەم یەک ڕیزی و ئەم یەک دەنگیە بەکار بهێنرێ بۆ بەرژەوەندی هەموو خەڵکی کوردستان و هەموو لایەنەکان وەکو یەکتر لابەشێکی دیکەی قسەکانیدا دکتۆر نجم الدین ڕایگەیاند بۆ دانوستاندن سەبارەت بە پێکهێنانی حکومەتی داهاتووی عێراق چاوەڕوانی پاڵێوراوی هاوپەیمانی نیشتیمانی دەکەن بۆ پۆستی سەرۆکی ئەنجومەنی وەزیران ئەوان هەر کەسێک دەستنیشان بکەن ئەوە مامەڵە و دانوستانی لەگەڵدا دەکەن گەیشتوونەتە ئەو قەناعەتەی کەوە ئێمە لە بەغدا لەگەڵ کاندیدی هەڵبژێرراوی ئێتلافی وەتەنین کە نوێنەرایەتی مکەونی شیعەکە لە عێراقدا ئەوان کێیان بەدڵ بوو ئێمە لەگەڵ ئەوانە تەعامول ئەکەین و لەگەڵ ئەوانیشە ئەکەینە دانوستانن دکتۆر نجم الدین کریم ئەوەشی خسەڕوو وەک یەکێتی کێشەیان لەگەڵ هیچ لایەنێکی سیاسیدا نییە و لە ڕێگەی لیژنەیەکی هەماهەنگکارەوە پەیوەندیان لەگەڵ سەرجەمی هێزە سیاسیەکاندا دەبێت و هەوڵەکانیان دەخەنە گەڕ بۆ پەلەکردن لە پێکهێنانی حکومەتێکی هاوبەشی ڕاستەقینە کە سەرجەم پێکهاتەکانی عێراق تیایدا بەشدار بن هەڵکەوت عەزیز کەناڵی ئاسمانی کەرکووک دکتۆر نجم الدین کریم پارێزگاری کەرکووک سەرپەرشتی کۆبوونەوەی لیژنەی ئەمنی پارێزگاکەی کردو دۆخی